ئیتر وەرزی سەیران کردنە، زۆرێک لە کەسەکان خۆیان حازرەکەن، جا بابەتی خواردنیش لە سەیرانی کوردەواریە زۆر زۆر گرنگی پێدرێت و هەروەها بابەتی برژانیش کە پێم ئیتر لە ڕاستیە سەیرانی کورد زۆرێک لە کەسەکان لایەن وایە بێ برژان ناکرێ یان شتێکی تەواو نییە. جا لەسەر برژان زۆر قسە کراوە لەسەر ئەوەی کە زۆرێک لە کەسەکان کە پارێز ئەکەن ئەڵێن برژان و ئەوەی کە تۆ گۆشت یان هەر بابەتێکی تر بێت کە بیبرژێنی زۆر سوودی هەیە، لە پاڵیشا بە بەردەوامی دەوترێت بە شێوازێکی دروست ئەو بابەتەی کە ئەیبرژێنن سوودی لێ ببینن، بۆ نموونە چەوریەکەی نەتکێتە سەر ئاگرەکە، بۆ نموونە بە شێوازێکی باش خۆشی بکەن، هەموو ئەمانە بە بەردەوامی لەسەری زانیاری ئەدرێت، جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان قسە لەسەر ئەم زانیاریانە و ئەم ڕێنماییانە ئەکەین بۆ ئەوەی کە ئەو برژاوەی کە ئەیخۆن بۆ ئەوەی کە زیاترین سوودتان پێ بگەیەنێت. لەسەر ئەم بابەتە دوای بە میواندارەتی زۆر بەڕێز دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی کە بەڕێزیان پسپۆڕی زانستی خۆراکن. دکتۆر کامەران سڵاوت لێبێت زۆر بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. زۆر سوپاس. زۆر بەخێر بێی. دکتۆر هەر سەرەتا لەمەوە دەست پێ بکەین کە کاتێک کە ئەگەر کەسێک ویستی گۆشت بێت یان هەر بابەتێکی تری برژان بێت خۆشی بکا بە چ شێوەیەک خۆشی بکا؟ ئێمە ڕای وا هەیە کەسی وا هەیە کەرەستەکە ئەگرێتەوە بە هەفتە لەناو سەلاجەکەی ئەمێنێتەوە گۆشتەکەی تێ ئەکات دەریێنێت دەیبرژێنێت گۆشتێکی تازەی تێ ئەکا ئەبێ بەڕاستی چۆن خۆش بکرێ گۆشت؟ بەڵێ یانی ڕاستەکەی خۆی ئێمە بڵێن بابەتەکە بکەین بە پۆلین بکرێ بە دوو شتەوە یەکەمیان ئەو گۆشتەی کە بەتەمایم یانی ببرژێنرێت یاخود ئەو مریشکە یاخود هەر قیمەی کەبابێ هەر شتێک بێ شوێنی هەڵگرتنەکەی زۆر زۆر گرنگە ئەگەر بۆ مەبەستمان ئەوە بێ کە ئەمڕۆ بەکاری بێنین پێویستە لە ناو بەڕادا بێ پلەی گەرماکەی لە بەینی یەک بۆ شەش پلەی سەدی بێ. مادەی ئەوەی کە خۆشی پێ خۆش ئەکرێت و ئەمانە لە ڕووی زانستیەوە باس ئەکەم نەک لە ڕووی ئەوەی کە لە وڵاتی ئێمە ڕەنگە بووبێتە حاڵەتێکی باو، باشتر وایە هەر ئەو ڕۆژە ئامادە بکرێ لە دوو سەعاتا بۆ ماوەی دوو سەعات ئەوەی کە پێی خۆش ئەکرێت. ئێمە چونکە لە کاتی برژاندنا دروست وایە خوێی پێوە نەکرێ پێش ئەوەی کە گۆشتەکەیان هی نەکرێ لەبەرئەوەی ئەو ئاوەی لە ناو گۆشتەکە یاخود لە ناو مریشکەکەیایە ئەیهێنێتە دەرەوە هەم تام و چێژەکەی کەمتر ئەبێتەوە هەم ئەگەری ئەوەی زۆرە کە زووتر بسووتێ. یەعنی کەی خوێی لێ بدرێ؟ نا نا پێش برژاندنەکەی بە یانی پێش ئەوەی کە تۆ ئێستا بەتەمای گۆشتەکە ببرژێنیت خەڵوز و شت گەشانوەتەوە ئەو کاتە نەک لە کاتی ئەوەی کە. یانی کە کردت بە شیشەوە ئینجا خوێکەی ئەو کاتەی ئاخر ببورە یانی ئێمە لای ئێمە هەندێ جار ئەیکەن بە شیشەوە خۆشی ئەکەن و ئینجا ئەو کاتە هەڵیئەگرن لەناو سەلاجەیا تاوەکو خەڵوزەکە ئەگەشێننەوە و یانی ڕەنگە بەیانەکەی خۆش بکرێت بۆ دوانیوەڕۆکەی هینی بکرێت یاخود دوانیوەڕۆکەی بێت لەم وەرزەیا ڕەنگە ئاردتان ئێواران بێت یاخود بکەوێتە شەوەوە مەبەستم ئەوەیە لە ڕووی زانستیەوە خوێکەی ئەبێ پێش ماوەیەکی کەمتر بێت پێش ئەوەی برژاندنەکەی بە چەند خولەکێک لەبەرئەوەی ئەو بڕی ئاوەی کە لەناو گۆشتەکەیایە نەیهێنێتە دەرەوە ئەو کاتە بێجگە لەوەی کە تام و شتەکەی ناخۆش ئەبێ ئەگەری سووتانی زۆرە. ئەوەی کە بڵێن دوای ڕوونیەکەینەوە ئەگەر بێت و گۆشتەکە بسووتێ یان ڕەشی پێوە بێت چییە؟ بۆ خۆشکردن، خۆشکردن بێگومان لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ ئەو مادانەی کە بەکاری ئەهێنرێت. ئەوەی کە بڵێن زۆر بەکار ئەهێنرێت بۆ نموونە تێکەڵەیەکە لە تەماتەی تێکەڵاو ئەکرێ لەگەڵ لیمۆ یان ئاوی لیمۆیە. هەندێک کەس ڕبە هەنار بەکار ئەهێنرێ، سیری لەگەڵا بەکار ئەهێنرێ، تەماتە. لە چێشتخانە و هەندێ شوێنەکان ئەوەی کە زۆر زۆر گەورە بن ڕەنگە دۆشاوی تەماتەش بەکار بهێنن، باشتر وایە دۆشاوەکەی پێ نەکرێ، بەس دروست وایە ئەو هینەی ئەو مادەی خۆشکەرەی کە یانی پێی هینەکرێ پێشەوە کە ئامادە کرا ئەبێ بکرێتە لەگەڵ گۆشتەکەیا تێ بکرێت و بۆ ماوەی دوو سەعات لەناو بەڕادە واتە لەناو سەلاجەکەیا هەڵبگیرێ بۆ ماوەی دوو سەعات بمێنێتەوە بۆی ئاوەکەی بە تەواوەتی ئەوەی کە ئەمانەیە خۆش بکرێ هەڵی بمژێ. سوودی ئەو مادە خۆشکەرانەی کە بەکاری ئەهێنین ڕاستەکەی بێجگە یەکەمیان بۆ کەمکردنەوەی بڕی خوێیە، ئێمە هەموو ئەزانین کە خوێ یانی زیانەکانی چییە و پێشتر هەمیشە ئاماژە بەوە دراوە کە بڕی ڕێگەی پێدراو بۆ مرۆڤێکی تەندروست ئەگەر بیەوێت تووشی نەخۆشی نەبێ باشتر وایە هەمووی 1500 ملیگرام بێ، نزیکەی کەوچکە چایەک و نیوێک ئەکات. لە یادیشمان نەچێ هەندێ خواردن هەیە خوێی تیایە ئێمە حسابمان بۆ نەکردووە وەکو نان و سەمون و یاخود ئەو کەرەستانەی لە ناو ترشیا تو ئەمانەی واتە تۆ بڵێ کەوچکێکی چا. بەڵێ بەڵێ یانی کەوچێکی تا تۆ خۆی بۆیە مادە خۆشکەرەوەکان بەکارهێنین یەکەمیان بۆ کەمکردنەوەی بڕی خوێیە تامی پێ بێ لە جیاتی خوێکە. یانی خۆی یانی بیرۆکەکە لەوەوە هاتووە وەکو ئەوەی هەندێ توێژینەوە باسیەکە خاڵی دووەمیان بۆ لەبەر سوودی تەندروستی. ئەوانەی کە باسم کرد بۆ نموونە سیر بێ یاخود پیاز بێ ڕبە هەنار بێت یاخود لیمۆ بێت یاخود ئاوی لیمۆ بێ ئەمانە دەوڵەمەندن بە دژە ئۆکسانەکان. دژە ئۆکسانەکان زۆر زۆر گرنگن بۆ خۆپاراستن لە زۆر نەخۆشی و هەوکردنی درێژخایەن و لە شێرپەنجە. ئێمە لە کاتی برژانە کێشەیەکمان ئەبێت، دوو کێشە، یەکەمیان سووتاندنی گۆشتەکە کە پێویستە ئەو پارچەی کە سووتا دروست وایە لێ بکرێتەوە فڕێ بدرێ نەخورێت. کەس وایە بە تایبەت داواکا ئەڵێ بۆم بسووتێنە دکتۆر. ڕاستەکەی با یانی شتێک هەیە تەعمیم نەکرێ. ئەی باشە زۆر ببرژێ یان کەم ببرژێ دکتۆر؟ وەڵا ئەوەشە پرسیارێکی ترە خۆی گۆشت زۆر ببرژێ تەڕ بێ یان وشکی کەیتەوە لەسەر ئاگر یان. ڕاستەکەی نابێ وشک بکرێتەوە ئەمەیان بڵێن ئەمە هینە بەدەر لە تام و چێژەکەی بەس لە ڕووی زانستیەوە یەکەمیان ئەبێ پلەی گەرماکەی لە 65 زیاتر نەبێ ئەو گۆشەی کە ئێمە ئەیبرژێنین و مریشک و ئەمانە لە 65 زیاتر نەبێ کە ئاگرەکەت کرد نابێ لە کاتی خەڵوزەکە ئاگر بەرز بێتەوە ئاگر بەرز بێتەوە باسی زانست دەکەین یانی زانست جیاوازە لە هینەکەی ئێمە ئێمە کە گۆشە برژێنین ئەڵێ بێ کوتێ دووگی پێوە بێ کوتێ چەوری پێوە بێ ئەو چەوری کە ئەکەوێتە سەر ناو خەڵوزەکە و بەرز ئەبێتەوە ئەمە کۆمەڵێک پێکهاتووی یانی کاربۆنی ئاڵۆز پێگەیەنێ کە سەرنجراوە لە ئاژەڵەکانا لە تاقیگەیا ئەبێتە هۆی شێرپەنجە بۆیە باشتر وایە ئەو دڵۆپە ڕۆن و شتی لێ نەتکێتە بکەوێتە سەر خەڵوزەکە و خەڵوزەکە دووبارە ببێتەوە بە هەڵم و بگەرێتەوە بۆ ناو گۆشتەکە باشتر وایە ئەو گۆشەی کە بژێنین چەوری پێوە نەبێ ئەو کەسەی حەزی لە چەوریە ئەکرێ چەورەکەی بە جیا لە ئەخیر شتا لە ئەخیر شتا بۆی یانی ببرژێنیت و یان بڵێن شیشێک چەوریە برژێنی لە کۆتایی برژانەکەیا و ئیترە کەسێ کوتێ دوو کوتی بەرەکەوێ بە پێی ئەوە بەس وتم ئەمەی کە بڵێن یانی تەعمیم کردنەکە مەبەستم چی بوو ئێمە باسی شێوازی تەندروستی ژیان ئەکەین بەس ڕاستەکەی ئەبێ جیاوازی لە هین بکەین کە خواردنی تەندروست چەند جارە باسمان کردووە بە پێی کەسەکان ئەگۆڕێ ناکرێ کرێکارێک کە لەشیان ساغ بێ یاخود ئەوانەی کە بۆ نمونە لە عەلوەکە باڵ هەڵگرن شت بەرز ئەکەنەوە ئەمانە لەگەڵ کەسێکی ئاسایی کە لە ماڵەوە دانیشتووە یاخود لە ئۆفیسێک کارەکات یاخود لەگەڵ گەنجێک لەگەڵ پیرێکە، خانمێک لەگەڵ پیاوێکە، ئەمانە هەمووی بە یەک پۆڵین کەین، بڵێن ئەم خواردنە ئەگەر ئەم پیاوە لێی بخوا تووشی شێرپەنجە ئەبێت، یاخود بۆ نموونە زەلامێک هەیە ئەو گۆشتەی کە باسمان کرد ئەشی سووتێنێت و ئەیخوا، بەڵام لە هەمان کاتا ڕۆژی چەند جارێک سەوزە ئەخوات و کەسێکی وەرزشوانە و لە خێزانەکەیا کەس تووشی مێژووی شێرپەنجە نیە لە خێزانەکەیا، ئەمە ئەگەری کەمترە زۆر زۆر، چونکە لەم کاتەیا توانیویەتی دژە ئۆکسانەکان وەرگرێ کاریگەری ئەو سوتاوی شتە نەیەڵێ. واتە گۆشت و سەوزە ئەبێ هاوسەنگ کەی لە خواردنا دکتۆر؟ بەڵێ بەڵێ یانی سەوزەکان هەمیشە زۆربەی سەوزەکان یانی هەموویان دەوڵەمەندن بە دژە ئۆکسانەکانی وەکو ڤیتامین سی و ڤیتامین ئەی و لەگەڵ مادە ڕیشاڵیەکان و ئەمانە هەموو یانی تەقریبەن وەکو هاوسەنگ گرتنێک وایە دووەمیشیان ئەگەر کەسەکە بڵێن لە هاوینەکە سێ جار یان چوار جار ئەچێ گۆشت ببرژێنێ ڕەنگە ناکرێ یانی حسابی بۆ بکەین لەگەڵ یەکێک هەفتانە دوو جار بۆ سێ جار یانی ئەچێت بۆ یان لە دەرەوە نان ئەخوات ببورن یان لە شوێنەکان لە چێشتخانەکانە ئەگەر ڕاستەکەی کەس نیە مەسەلەن لە دوو شیش زیاتر ئەگەر باشی زۆرینەی خەڵک کەین کەس نیە دوو شیش زیاتر بخوا ئەوەی ئێمە باسیەکەین لە کۆبوونەوە و خێزانیەکان و لە سەیران و بۆ نمونە ئەوەی کە ئێستا ئەگەر لە دێهاتەکان بیان ئەوانەی باخوشکیان هەیە یانی بۆتە دیاردەیەکی باو پێنجشەمان و جومعان ئەچن و بڕێکی زۆر زۆر گۆشت ئەبرێت ئەوەی کە بەڕێز کاک ئارام باسی کرد یانی ئەوەی کە ئەڵێ بە تایبەت بۆم بسێوتێنەوە ئەمانە ڕاستەکەی ئەمە دیاردەیەکی ناتەندروستە ئەگەر باس لە شێوازی زانست بکەین ئەوەی لە کتێبا باس کراوە جارێکمان هاوڕێیەکیان باس کرد باسی کرد هەر بوو بە گاڵتەجاڕێکی بەداخەوە زۆر پێکرا ئەو سیمێکی هین دانێی سیمێک دانێی تەنکە بۆی ئەو چەوری کە ئەتکێ لە گۆشتەکە نەکێتە سەر خەڵوزەکە و نەبێ بە هەڵم ئیتر هەر یانی بەداخەوە شتەکە بە پێ بە هەڵە لێدرایە وتیان ئەمە ئەرکێکی قورسە و ئەمانە بەڵام ڕەنگە ئەمەیان زۆر تەندروست بێت کە دوای ئەوەی کە گۆشتەکەشمان برزان ئەگەر سەرنجتان نابێت لە چێشتخانەکان و شیفە بەناوبانگەکان هەندێ سەوزەی وەکو مەعدەنوس و شت دائەنێن لە جوانیە لە دەوروبەری گۆشتەکە ڕاستەکەی بیرۆکەکەی ئەوان ڕەنگە بۆ جوانکاری و ڕازانەوە بێ، بەڵام دوو سوودی هەیە، یەکەمیان ئەو چەوری و شتەی کە بۆ بە هەڵم و دووبارە چۆتەوە سەر گۆشەکە مادەی هایدرۆکاربۆنەکان هەڵی ئەمژێت، دووەمیشیان ڕەنگە ئەگەر سەوزەکەش بخوا ئەو دژە ئۆکسانەکەی تەقریبەن هاوسەنگیەکی یان نیمچە هاوسەنگیەک باشترە نەیخوا. باشترە، ڕاستەکەی خۆی بۆ جوانکاری دائەنرێت، یانی تا ئێستا بیرۆکەکە دانەنراوە، چونکە ئەوەی کە ئێمە سەرنجمان ناوە شیفەکان هەر زۆربەی داهێنانەکانیان ئەیانەوێ ئەمیان لەویان جیاوازتر بێت دانرێ ئەخە ئێستا هەیە بەس بۆ نمونە بیرۆکەکە دکتۆر بۆ جوانکاری و ڕازاندنەوەیە. سەبەتەیەکە بۆ هێنە بۆ نمونە لە هەورامان زۆر ئەمە هەیە بەڵێ بەڵێ. باشە کەرەوزی داناوە پیازی داناوە و کەبابەکەو بۆ خاتە سەر کەرەوزەکەش سەیرەکەی ئەو کەرەوزە بە تەواوەتی چەوری بووە یانی چەوری هەڵگرتووە یانی زۆر کەس پێی خۆشە ئەو کەرەوزەش بخوا لەگەڵیا ئەی یانی نانی ژێر وانیە کەبابەکە؟ نانی ژێر کەبابەکە ئەمانە چ زیانی هەیە نیەتی؟ ڕاستەکەی وتم یانی وەکو بڵێن زیانی ئێمە زیانی هەمیشە بۆ گۆشتی برژاوە گەر زەلامێکی تەندروست بین تەنیا ئەو کەسانە نەبێت کە لەسەر ڕیجێمی low carb و لەگەڵ کیتۆ و هاوشێوەکانی بەڵام ئەوان هەر بۆیان نییە نانەکە بخۆن بەس گۆشت و شتەکە ئەخۆن ئەوان بڕی چەوریەکە چەند بخۆن لە کیتۆیا بێ بڕی چەوریەکە زیاتریش بێ لە گۆشتەکەیا و هەر زۆربەی کات هەر ئەبێ گۆشتەکە هەر سوور بکرێتەوە نەک بەو شێوازەی هین ببێ بەڵام بۆ نموونە ئەو کەسە گەر لەسەر سیستمی کیتۆ بێ کە ئێستا زۆبەی زۆر لە هاوڵاتیانی پابەندن پێوەی ئەگەر چوو ئەبێ لەگەڵیا چەوریەکە زیاتر بێ بەڵام کەسێکی ئاسایی یاخود ئەو کەسانەی نەخۆشی درێژخایەنیان هەیە باشتر وایە ئەو گۆشتە ببژێنێ کە چەوری پێوە نەبێ. ئەو نانەی کە چەور ئەکرێت و ئەمانە ڕاستەکەی دروست وایە نەخورێت. بەڵام وەکو وتم ئەگەر لە یەکێکەوە بۆ یەکێکی تر بڕی چەنی لێ ئەخوات. بەڵام دیاردەیەک هەیە یانی یەکێک لە هاوپیشەکانمان یانی یان کۆمەڵێک خێزانیش کە ڕەنگە دیاردەیەکی زۆر تەندروست نەبێ ئەگەر ئەو کەسە بەس هەفتەی جارێکە و لە ئەو ڕۆژەیا بەس ژەمێک نانی خواردووە هەمووی هەڵەگرێ ئەڵێ لە ئێوارە یان لە عەسرانە حەقی بۆ کەمەوە ڕەنگە بە پارچەیەک نانی چەور زیانی نەبێ بەس ئەوەی کە بەڕێزت لە چێشتخانەکانە بەس نانێکت پارچەیە نانی بچووکە ئەوەی کە من باسی یەکەم کە بڕێکی زۆری لێ بخورێت ئەگە بڕێکی زۆری لێ بخورێت خاڵێک هەیە دەربارەی نان یانی نان خۆی ئاردی سپی یەکێکە لەو خواردنانەی کە دروست وایە یانی دوور کەوینەوە لێی ئاردی بۆر بەکار بێنین ئەو ئاردە بۆرەی کە لای هاوڵاتیان بڵێن بە ئاردی بایەعی ناوی براوە هەموو پسپۆران کۆکن لەسەرەوەی دانەوێڵە تەواوەکان واتە ئاردی بۆر برنجی بۆر واتە لەوەی لای خۆمان برنجی کوردی ئەچێتە پۆڵنکردنی خانەی برنجی بۆرەوە ئەوە نەخۆن خۆی ئاردە سپیەکە و نانە سپیەکە خواردنێکی تەندروست نییە بەڵام وتم یانی دروست وایە نەخورێت دروست وایە نەخورێت بەڵام ئەگەر کەسەکە بڕێکی کەمی لێ بخوا تینە. بە نیسبەت برژاندنەوە بێینە سەر ئەو خاڵەی کە سووتاوی بێ بێ. هەر شتێک لە کاتی سووتانا کە عەفو لە کاتی برژاندنا کە ڕەنگەکەی ڕەش بوو لە ڕووی زانستیەوە ئەبێ لێ بکرێتەوە ئەو پارچەیە نەخورێت. گۆشتەکە بێت، تەماتەکە بێ، ئەو پیازەی کە جەنابت ئاماژەو پێیا زۆر جار پیازەکە ئەسووتێنرێ ئەمە شتێکی ئاساییە لەبەر ئەوەی هی نەبێ. لەسەر برژاندنەکە لەسەر ئەو مەقەڵیە بب ڕەنگە ئەمە مەسەڵەن وەستایەک جوانتر ڕوونی بکاتەوە یانی ئەبێ بکرێ بە دوو بەشەوە بەشی خەڵوزەکە بڵێن ئەم لایە بەس شوێنێک هەبێ شوێنێک هەیە بەجێ ئەهێنی بە تەنیا بۆی بە بەردەوامی تۆ ئەمانە ببژین بکەیت و بیبەیتە ئەوێ ئەبێ یەک جار هەڵبدرێتەوە ئەگەر سێرنجتان نابێ هەندێک کەس ئەوانەی وەستاکان یەک جار هەڵیەیاتەوە جاری دووەمی ئەبرژێت و تەواو چەند ببرژێ ڕاستەکەی زۆر زۆر نەبرژێ ئەوەی کە هی نەبێت. یانی پلەی 65 بۆ 70 ئەوە 65 ببورە 70 بۆ ستیک و بۆ هاوشێوەکانیەتی وە لە وڵاتی ئێمە زۆر بڵێن ڕەنگە گەنجەکانمان یاخود ئەوانەی لە داهاتووە ئەوە خۆیان ئامادەی بکەن زۆر زۆر نەبرژێ وشک ببێتەوە وشک ببێتەوە لە کاتی وشک بوونەوەیە بێگومان ئەگەری ئەوە هەیە بسووتێ تام و چێژەکەی نامێنێ ئەو کەسە درەنگتریش پێی تێر ئەخوات و بڕێکی زیاتریشی لێ ئەخوات. خاڵێک هەر هەیە دەربارەی گۆشتی سوور، ئەگەر ئەو کەسانەی لەسەر سیستمی کیتۆ و low carb و هاوشێوەکانی نەبێ، بڕی ڕێگە پێدراو لە بۆ مرۆڤەکە لە شەو و ڕۆژێکا نابێ لە 100 گرام تێپەڕ ببێت، یانی نابێ بڕێکی زۆر زۆری لێ بخوات. نەڵێ برژاوە و خراپ نییە. کاڵین گۆشتی سوور لە یادمان نەچێ، یانی گۆشتی سوور قیمەش ئەگرێتەوە، جگەر ئەگرێتەوە، سییەکان ئەگرێتەوە. گۆشتی ئاژەڵ. بەڵێ ئەمە گۆشتی سوور. گۆشتی سپی تەندروستترە بێگومان یانی زیانەکانی کەمترە و تەقریبەن لە سوودەکانا یەکتری ئەوەن، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە گۆشتی سوور نەخورێت. گۆشتی سوور سەرچاوەیەکی دەوڵەمەندی مادەی ئاسنە، مادە پڕۆتینەکانە، سەرچاوەیەکی گرنگی ڤیتامین بی دوانزەیە، یانی سوودی زۆرە و بۆ ماوەیەکی زیاتریش یانی هی نەبێت و. بەڵام بە بڕێکی دیاریکراو بە بڕێکی دیاریکراو ڕەنگە باشترین شت بۆ کەسێکی ئاسایی یانی کە بیەوێ ئەگەر قەڵەو نەبێ یان کێشی تەندروست بێ یاخود لانی کەم تووشی ئەو زیانانە نەبێ چونکە بمانەوێ نەمانەوێ ئەو شتانەی کە باسم کرد ئەو سووتان و ئەو هەڵانە ڕەنگە تێپەڕ ببێ. باشتر وایە قاپێک زەڵاتە ئەمە ببێتە کەلتور چۆن لە چێشتخانەکان دائەنیشی قاپێ زەڵاتەت بۆ ئێنێ تاوەکو ئەو خواردنەی داوا ئەکەیت و خۆت یەکلایی ئەکەیتەوە زەڵاتەکە بە ناچاری ئەخۆیت لە ماڵەوە وانین لە ماڵەوە وانین زەڵاتەکە لەگەڵ ئەوە دائەنرێ ئیتر ئەگەر زەڵاتەکە کەوچێکی لێ خۆ یان ئەخیر شت کە نانتان خوارد ئەڵێ ئەو زەڵاتەیە بۆچی ناخۆی بۆچی خەسار بووی. دەستەکانت خۆش بێت دکتۆر کامەران ڕەسوڵ پسپۆڕی زانستی خۆراک زۆر زۆر سوپاس بۆ وتەکانت. گۆشت هەمیشە لە خواردنەکان بۆ ڕێکەوتنەوەتان ڕووی دەستی بخڵن سوپاس بەڕێزتان خۆش بێت زۆر زۆر سوپاس.